تایبەتنیە بە مختزنیە بە جیهەتێک و لایەنێک ویان چینێکی دیاریکرام سەرجەم بەشەکانی تێدایە بەرزەکانی کۆمەڵگەی کوردی گرتوتەوە بەداخەوە ئەو ئاماری کە لاش لە سەرەتای مانجی یەکەوە تا 2019 تا مانجی پێنج نزیکی 101 تۆمەت بارمان دەستگیر کردووە ئەمانە هەندێکیان تۆمەتەکان مەسەلا ساغ بۆتەوە هەندێکیان هەواڵی دادگای لە کۆمەڵگەیین هەولێر کراون دادگای تایبەتمەند کراون هەندێکیان وەکو گوتم ئازاد کران بۆ حکوومەتەکانیان بەسەردا ساغ نەبووەوە و بەڵێ خەڵکی گەورەی لە پشتە و خەڵکێکی لە پشتە بارەی دارایی زۆر باشە و بگرە ڕەنگە بەرپرسیشی لە پشتەوە لە نامە 101 تۆمەتباری کە دەجی کراوە خەڵکی گەورە و بازرگانی تیایە بە دەجیکردنی ئەمانە مادەی هۆشبەر لە شاری کۆی زۆر کەمی کردووە.